دوێ شەو لە خەوما عەزیزەکەمای دورواه بیماری ئازای عەنامم گشتی کردایە یاری. ئەوەسا سەرچۆپی ماڵ میدەی، ئەوەسە سەرچۆپی. های غەمین و غەمبار لێو باباری تۆم پەری چاوەکەم، غەمین و غەمبار لێو باباری تۆم پەری چاوەکەم، عالەم دەیزانێ گرفتاری تۆم پەری چاوەکەم، پەری چاوەکەم. لەلایەن تیپی موسیقای خۆتەراتەوە خەیات و خۆشاتەکەی لە کاکە شاهۆ. بەخێربی کاکە شاو، بان چاو. دوێ شەو لە خەوما دووروا بیماری پەری چاوەکەم، ئازای عانامم گشتی کرێداری پەری چاوەکەم. ئەمەش بوو کاکە سەیوان، بەخێربی. بەخێربی. لەلایەن تیپی موسیقای خۆتەراتەوە بەخێراتنەکەین لە کاک سێوان، بەخێربی، بەخێربی. غەمین و غەمبار لێو باباری تۆم پەری چاوەکەم. ئەبا هەزار جار ماڵ یاوا بێ باوک زاوا، سەد هەزار جار ماڵ یاوا، گەڵایەک هەزاری دوان پانزەی دوان پانزەی قەیدی پێشاوە. لە تەراف گروو موسیقی قونتەراتەوە بەخێراتنەکەین لە کاکە ساسان، بەخێربی ئاغا ساسان، بەخێربی یاخوا. لە دوورەو هاتی وە بارێ چڵمەو هاتی ماچم کەی گشتی داخەمەو پەرێ ماڵەکە. خۆم وا قوروان بیقەیلوتەکە و پەری چاوەکەم، هەر خۆم ڕاهەندەی تەراف ژیرەکە و پەری شاشا میمک زاوا. هەزار ماڵ یاوا بێ میمک زاوا، ماڵ یاوا، ماڵ یاوا. ماڵ یاوا. ئەی بەو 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 خەمە بەو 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 بەو. جافر بوو تیپی هاتی برا چه بیکە فارسی دعوت کی برا. ئەی ئەی ئەو نەوازەندە ساتەکی ئەوە نەوازەندە هاتە ساتێکی گروهی باوە. ترا ڕفیقمان. چه؟ بابا باشێژم ساکتون ئاغا، ساکتون، ساکتون. ساکت ونە مە چه شلوغ دارێ؟ فارسی فارسی. بڕۆ فارسی. خاج بکتن، خاج بکتن برا، خۆمان ڕوم بۆ سەرچوبیان دایگری دایگری. گولی نازم گولی ناز، گولی نازم گولی ناز، تو بیا برای من، من میام برای تو. گولی نازم گولی ناز، گولی نازم گولی ناز، تو بیا برای من، من میام برای تو. ئەی بەلا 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 قوربونی و نگاهت، قوربونی خاطراتت، قوربونی خاطراتت، بیا بەلا قوربونی نگاهت. بیا چۆنە چۆنە، بیا چۆنە چۆنە. میام برای تو. یا گرمە گرمە. یا گرمە گرمە، یا گرمە گرمە، یا گرمە گرمە. خاموشیکە. وایلە جافر، وایلە جافر بوو خۆی و تیپی کورا خێرا خێر یا گرمە گرمەی چەتانە کوردیەک خەڵە پەڕین لەولا گرم کام چەتانە. بیسە بیسە باوکەکەم بیسە عەزیزەکەم، داوەت کی کاکە، داوەت کی. خانەندە داوەت منە، خانەندە داوەت کی، داوەت کی. وای. وای زەماوەنەکە هەر بووە سەرینەوە پەنج نەفەرتر دانا لەو خوارە و دانیشتە شەڕیان ناوە بوومان. برا ڕەفیقمانن ئەی. ڕەفیق چەتان نێوەتی بنێوەم داوات کردیا خۆمان مە داوات دەکردیا. تیمور انتظاریان سێمە مەراسم هاتیمە حەزەکەن شاواشە خوێنینەوە. شاواش نەفەرێکتان ئەمە 15 نەفەر و 15 دانیشا لەولاو شەش حەفتە تەشریف بۆ ناقە ئاغە گیان گەرەکی بێسە گەرەکی نییە ئەوانە وەدەراو. ئاڕومان مەوە. خاکە گیان عەزیزەکەم ناو خانەوادەی مردمە ئاخر 50 نەفەرتان هاوڕێ قەینا ئەم دەفعە دەریان مەکە قەینا گەبا گوزەشت. گەرەکی نییە ئێمە خارجی خوێنین. خارجی چا با زەماونەکە نەشێوی حەنجەرا لایم کوڕەو. وێڵ کاغێکیان وەدەرەو وەدەرەو. نافەرمن بە کەس. ئاکەی مەرد خەجاڵەت خۆر. شبیتەکەی مەرد ئاسامە. هاوشم چەند لحظە بێسە باس بێسن. بێ بەلا. قبل لەوە بیابالا ئەمەتانە بێژم عەزیزەکەم ئێوە تێنە ناو خانەوادەی مردم ئاخر 50 نەفەرتە خۆدانا تێنن یانێکە ئێوە دوو نەفەرە تەک ئورگزەنەکەدان ڕەفیقمانن. ڕەفیق بازی لە دەرەوە ناو مەراسم مردمان نا. ئەوانی زەماونیانەوەی ئێمە ئێمە چین؟ گەرەکی وەلی نییە خۆمان گەرەکی دەرەوە، نییە. ئەوە یەکە. عاقیبەت خاش بکرن خاش ئامنە چم بۆ سەر چۆپی دایگرن دایگرن ئا. سیا گەرمە گەرمە سیا نەرمە نەرمە سیا گەرمە گەرمە سیا نەرمە نەرمە بیا بالا. ساعتی نۆکی میشی شەیپوری خابوو میزەنن ساعتی پەنجکی میشی شەیپوری بەرپا میزەنن بخابم نەخابم میخاب میمونم تازی ئەمەی